خوشی سندو بارا سلاوتان لبیل اگل تان بردامی لا پروگرامی کورسات مگزین و چینه لطوری برنامه که ما اخصه کردنا لسر هنر و هنرمندان و دواتر رازان و اشارکان اکویت اصوی هنرمندان بلام اویش با بواتایی که بتوانه پشگیری بکره لین بابلین حکومت و بی یا خود او شوینانه بی که بتوانن هری کاری چی باشی بکن و همیشه لرگای ام هنرمندان و توان ری کسی مایشی جوانتر به شارکان بخشید لرگای کردنی او تابلویانو به تایباد لدروازی شارکانه به یا خود نو شارکانه به نکتن هریوانه که شان بالکول لرگای پیکر و زورگ لکار هنرکانی تر توان ری شوازی که جوان و رازانو بخشی با او شارانی که او هنرمندانه اینو و کاری لسر بکن لیستاش دا لشاری کرکوک بپی او سردم جاواز زکان و او بارو دو خسیاسی کلوی رویا و همیشه دوچاری ویران کاری و تو لستاش دا برو او دانی چی باش خرواتو اویش داره با کوی گشتی او هنرمندان و خلکانی اوی توان زیاتر هری کاری اوی بکن و کاری باشتری تیاب کن لستاش دا هنرمندی چی خوشویز که اکسامان ابو بکر که شوکاری چی سرکوتو توانیوی تیچن کاری چی باش بکر لسیمای کرکوکا که اکسامان اواره باش لستودیوکانی کرکوک مانه و سلاو لبه سلاو لبه که اکسامان اواره باش همو کاتی کرد باش زور سپاس باسرتا باس اگلو کارانه بکنی که کردو تا لناو شاری کرکوکا بله من پیشتر زیگلمه این پروژه دعایی که ایسا دست من پیه کردوا دیارم پروژه زور شوینی ناو کرکوکا گریتا دیارم بستم شوینگشتیکانی ناو کرکوکا پیشتریش چند شوینی چیتر اوا به تابلو رازانمه و لگل چند هاوکاری چیتر بله بله که اکسامان اگر بین سر اوی که استای اوی که لسیمای کرکوکا و تا لکاتی چونه نو کرکوکا دان راوا اگر بس یک من لو تابلوی بکی که کشاو تا خلای کرد بله دیاره ام پروژه با سپانس بله ام پروژه دیاره با سپانسری کاملای فریاکوتنی کردستان و رخراوی کوت انجام دراوا اما دو تابلوی دیرینی کرکوکا دو تابلوی زور کنا هر یکان به برزایی 3 مترونی و به پانی 9 مترونی و میجوکی دگریتا و با سرطای پنجاکان که او کاتا خلای کرکوک سیمای چی زور جوانتر و زر اکو پیکتر و زور جوانتری ابو بدا خواه ایستا که لسطا اتوانم بله هفته ابو هشتای او سیما جوانی لدست داوا ایتر اما بردوامین بو لدوای ام دو تابلوش چند تابلو ایتر هی هر لشوینی گشتی به تمام درست دیکن هر لناو کرکو بله که سامان انجام دانی ام کارا بلین بوشی و بو خبره گوریا بیرو که بو چی اگر ایتو یعنی بو چی بم شوازه برازد کار اکیت بله اچرا باش تینه گشتم لپرسیاره کد بله ما بستم بله ما بستم لوی که بم شو بم خبره بلین لدروی بلین لدروی پیشانگا یا خود لشوینه که گشتیاتو ام کارا دانید ما بستم لبیرو که او کاره بله براستی اشکردن لدروی استودیو یا خود لدروی جوی کی گنجاو با نمونه لسر دیواره چی با شوی با قباره گورتر و لم جو گرمه امروی کرکوکا چون که من لناوراستی منگی هشتا بو اشم لیه کرد براستی دیواره که با شوی و سوره بو و گرمه بو یعنی که فلسکن پیا هاورد پیا جوی بگرن ما وشکه بو بوه ایشه که و آسانیه دبی زور به سلیقه بی زور به توانه بی که بتوانی ایشه که او انجام دهیم بله که سامر اما جگه لوی که سیمه که جوانه بخشید لهمان که تا چه گرنگیش تیریه؟ بله براستی رازانه و نو شهر یا جوان کرنی سیمه شهر زور زور گرنگه لچندین روه تو سیر که که بناو شهر روی سیر که هموی دیوار و هموی شوسته و هموی جاده
چۆنە ئەگەر ئەوانە بە نافورە و باخچە و بە تابلۆی جوان و یا بە پەیکەر بڕازێتەوە لە زۆر ڕووە زۆر سوودی هەیە و گرنگیشی تایبەتی هەیە من کە ئەو تابلۆم دروستە کرد چەندین کەس نەوەی ئمڕۆ ئەوانەی قۆناغەکانی ناوەندی و دواناوەندیش نیان نەزانی کامە ڕەسمی خەڵایە ئەمە وەکو نامەیەکە وەکو مەستیەکە بۆ نەوەی داهاتوو کە بزانێ سیمای شاری کەرکووک یا خۆ سیمای خەڵای کەرکووک لە پێشە چۆن بووە و بەداخەوە حکومەتڕانیەکانی یەک لە دواییەکی کەرکووک هیچ ئیهتیمامی چیان بە خەڵای کەرکووک نەدا و لە زۆر ڕۆوە کەمتەرخەمونە و نیان توانیەوە بیپارێزن وەکو پێویست بەڵێ کاک سامان ئەوەی کە گرفتە بۆ ئێوە ڕەنگە گرفتێکی زۆری ژوێ ئەویش سەرما و گەرما تا چەند کاریگەریە بێت لەسەر خراببوونی ئەمێنانی کە تۆ ئێستا خەریکی دروستکردنیت بەڵێ بە تاکید سەرما و گەرما و باران هەموو چاکە زانی لە وڵاتی ئێمە سردەکەی لە ڕادە بەدەرە و گەرمەکەی لە ڕادە بەدەرەوە بۆیە ئێمە هەوڵماندا بۆیە ڕێشی وا هەڵبژێرین کە گرێنی ئەوەی لەگەڵا بێ بمێنێتەوە هەرچەندە گرێنی ئەویاندا و بۆ دەیان ساڵ بمێنێتەوە بۆ 15-20 ساڵێ بمێنێتەوە بەس هەرچەندە بمێنێتەوە بۆیە خۆ دەزانی ئەگەر وە خۆشی بمێنێتەوە هەر معارەزە بۆ پیسبوون و بۆ لە ناوچوون بۆیە من پێم باشە ئەم ئیشانە بە مۆزاییک بکرێ کە بە مۆزاییکرا بۆ 50 ساڵ بۆ 100 ساڵیش ڕەنگە بمێنێتەوە چونکە بەرگری خۆرە بەرگری بارانە هەم ڕەنگەکەشی ئەمینێتەوە لە هەموو ڕوویەکەوە زۆر بەرگریە ئەمینێتەوە بۆ ساڵانی زۆر بەڵێ کاک سامان وەکو دواپرسیار تا چەند گرنگی مە پرۆژایەن و هەوڵی ئەوایەن کە بەردەوام بن لە شوێنە گشتیەکانی تری شاری کەرکووک ئەم پرۆژە بەردەوامی پێبن بەڵێ دیارە ئێمە لە بەرنامەمانایە چەند شوێنێکی گشتی تر بە هەمان شێوە بینەخشێنین بەڵام نەک تەنها بە خەڵای کەرکووک بەڵکو کۆمەڵی ئێمە وێنەی تەعبیریمان هەیە کە گزارش لە برایەتی کورد و نەتەوەکانی تری ناو شاری کەرکووکەکە لە شوێنە گشتیەکان لە ڕێگای بەغدا لە ناو ناوڕاستی بازار کە قشڵەی کەرکووکەکە و دیواری نەخۆشخانەی مناڵان و چەندین شوێنی تر لە بەرنامەیە ئەگەر خوایار بە ئینشاڵا بەم زوانە بچێتە بواری جێبەجێکردنەوە و لە خزمەتا بین بەڵێ دەستەخۆش بێ زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت لە ئەستۆدیۆکانی کەرکووکمان کاک سامانە بوبەکر هونەرمەند و شێوەکار دەستخۆشی لێکەن و هیوادانی کە بتوانن کاری جوانتر و وێنەی جوانتر نمایش بکەن